سەلامەت بی، بەخێر بێن. لولو کاک ڕۆژت ناشی. بەخێر هاتن کاک گۆزان، بەخێر بێن، سەلامەتی براژیان، بەخێر بێ سەرچاو. پرسیارێکمان هەیە، هۆکار چییە ئاری گەیمینگتان هەڵبژاردیە؟ والله هەرزانیە بە واقع. هەندێک زیاتر. والله quality یە. یعنی ئەمن full quality یە. ئەمن لە دوورە دەست هاتم لەبەر. باشترینە، بەلەزەترینە. زۆر باشە، ئەوزە ئەمە دیارەکمان هەیە، بڕۆنەوە ئاری گەیمینگ. بە قورعان لۆمنە. بە قورعان. کاکەمیش لە ئوردن. لە ئوردن هاتم. ئەم لە دوبەی ڕاهاتم. بەخوا لە کەڵە کاتم. ئەخ والله لە دوبەی ڕاهاتم. لە کەڵە کاتم. هەدیەکە چییە؟ بای 1750 بازاری دەکەن. 1750 چ؟ دینار عراقی. دیناری عراقی. چی پێ دێ؟ چی پێ دێ؟ چی پێ؟ وەڵای بڕۆ ژۆرێ ئیدی، بەخێر هاتن لە بۆ ئاری گەیمینگ. زکرێشتە کۆمنتی بنووسە.